شارێك خاوەنی وێستگەی بەرهەمهێنانی کارەبایە، بەڵام دانیشتوانەکەی زۆربەی کاتەکانیان بەبێ کارەبا بەڕێ دەکەن. دەربەندی خان، ئەو شارێکە مانگێک لەسەر شەقامبوون بۆ زیادکردنی کارەبای نیشتیمانی، ئێستا دانیشتوانەکەی دەڵێن ڕۆژانە 4 بۆ 5 کات زمێر کارەبایان پێدەدرێ. شەو سەعات 2 تێتۆ هەتا دەوری دەمەوبەیانیە بڕێ، نایەتۆ تا سەعات 4 3 و 4 ئێوارە دەگەیشتی هەر مۆلیدە و مۆلیدە مۆلیدەش وەن تاقلی چۆ دەژێ بۆ هەمی ناکەمەوە خادتان زۆر لەسەر دەکەوێتەوە دەسوات مانیە چی کەوێ ئەم حکومەتە زدی ئەم میلەتە سانێ، زدی ئەم قەومی خۆیە سانێ، بەڵام بۆ کارەبا کە ئەداوە موسڵ بۆی بۆ نایداوە میلەتەکەی خۆی لەبەرەوەی داوە ئەوە پارە. ئەوەی دانیشتوانی دەربەندیخانی نیگەران کردووە فرۆشتنی کارەبای هەرێمە بە شارەکانی دیکەی عێراق، بەڵام خەڵکەکەی خۆی بێکارەبان. کە ئێمە لە کاتی دابەشکردنی ئاوی ماڵاندا پێویستمان بە کارەبای نیشتمانی هەیە، بۆیە وەجگە لەوەی ئێمە خاوەنی بەرهەمهێنانی کارەبایشین و ئێمە تا ئێستا ئیستیقاقی خۆمان وەرنەگرتووە وەکو باقی قەزاکانی تر و ئەو شوێنانەی کە بەپێی ڕێنمایی کە خاوەنی بەرهەمهێنانن ئیستیقاقی خۆیان پێبدرێت. دانیشتوانی دەربەندیخان وێستگەیەکی کارەبایان هەیە کە بۆتە سەرچاوەی کارەبا بۆ ناوچەکانی دیکە، بەڵام خۆیان بێبەشن لە کارەبای نیشتیمانی و بەناچاری پشت بە کارەبای مۆلیدە دەبەستن. وێستگەی کاروئابی دەربەندیخان لە سەربەنداوی دەربەندیخان لە کاتژمێرێکدا 27 مێگاوات کارەبا بەرهەمیەتی. لە کاتێکدا بەپێی بڕیار و ڕێنماییەکانی خودی حکوومەت ناوچەی بەرهەمهێنی کارەبا بەشێک لە کارەبای خۆی بۆ زیاد دەکرێت، بەڵام وەک قایمقامی قەزای دەربەندیخان دەڵێ ئەوان لەو مافەش بێبەشکراون و دانیشتوانی دەربەندیخانیش دەڵێن دۆخی کارەبا لە قەزای دەربەندیخاندا ئەگەر لە شارەکانی تر خراپتر نەبێت باشتر نییە. گەرمیان حەمەی پور NRT دەربەندیخان.